ڕزانێ وارەتان باش سڵاوتان لەبێت تۆڕی میدیایی ڕووداو پێنجەمین جارە بەدووادا چوون بۆ پرسی ئەو کچ و کوڕانەکات کە بەهۆی نەخۆشی دەروونیەوە لە ماڵەکەی خۆیان بە زنجیر دەبەسرێنەوە ئەمڕۆش لە هۆتلاین باس لە کەیسی کچێکی 13 ساڵان بە ناوی شەیەن خدر دەکەین کە بەهۆی نەخۆشیەوە ماوەی 10 ساڵە ژیان لە ژوورێکی ماڵەکەیان لەگەڵ زنجیرێک بەسەر دەبات کە پێی بەسراوەتەوە بۆتەهۆی ئازار و بەڕێکردنی ژیانێکی قورس نەکەر بۆ خۆی بەڵکو خانەوادەکەشی گیرۆ دەبوون بە جۆرەی بەدواداچوونەکان کە ڕووداوە پێشتر لەسەر ئەم کەیسانە کردوێتی هۆکارەکە یەگەڕێتەوە بۆ نەبوونی سەنتەر و نەخۆشخانەی تایبەت بە چارەسەرکردنی ئەو کەسانە لە باشووری کوردستان بۆیە خۆیان و خانەوادەکانیان چەندین ساڵە چاویان لە دەرگایەکە بە ڕوویاندا بکرێتەوە و بە دوای کلیلێکدا دەگەڕێن بۆیکە بە یەکجاری ئەم زنجیرە لە پێی منداڵەکانیان بکەنەوە و لەو نەهامەتیە ڕزگاریان بێت کە ساڵانێک کە تێیدات گفتوگۆ لەسەر ئەم کەیسە دەکەین بە میوانداری بەڕێز خدر حەمەدەمین باوکی شەیەن کە لە ناحیەی تەختەقەوە لەگەڵمانە بێت هەروەها بەڕێز کاوە مەولود بەڕێوەبەری ڕێکخراوی ئاسۆی خێرخوازی لە عێراق کە ویش لە ستۆدیۆ لەگەڵمانە بە خێراتنیانەکەم ئاماژە بە وشەکەم کە زۆر هەوڵماندا هاوکارانم زۆر پەیوەندیان کرد کە میوانێک لە وەزارەتی تەندروستییەوە ئامادە بێت بۆی لەگەڵ ئێمە گفتوگۆ لەسەر ئەم کەیسە بکات بەڵام هیچ کامێکیان ئامادە نەبوون وەزارەتێکی گەورە بەم هەموو نوێنەر و پزیشک و یعنی ئەو کەسانی کە تایبەت مندن بە قسەکردن لە ڕاگەیاندنەکاندا بەڵام هیچ کەسێکیان ئامادە نەبوون بێن قسە لەسەر ئەم کەیسە بکەن بەڵام ئێوە توانن هەمیشە یعنی ڕێگەتان پێدراوە کە لە پەیجی ڕوودا و سەرنج و پرسیار و کۆمنتەکانتان بۆ بەرنامەکە بنێرن بەڵام بەر لەوەی کە دەست بە پرسیارەکانم کەم لە میوانەکانم هاوکارم ڕەنجە جەمال بە دواداچوونێکی کردووە لە نزیکەوە ئاگاداری ڕۆشی ئەم کچا بین بزانین لە چ دۆخێکدایەوەش ببینن دەچینە ماڵێک لە ناحیەی تەقتەق ساڵانێکە بە ئازارێکەوە دەناڵێنن ئازاری بەستنەوەی کچە تاقانەکەیان شەهێن 10 ساڵە بە زنجیر بەستراوەتەوە دایک و باوکی هۆکاری بەستنەوەکەی دەگەڕێننەوە بۆ ئیفلیسبوونی مێشکی ئەو نەخۆشیەی کە دەڵێن لە دەرەوەی کوردستان چارەسەری هەیە بەڵام بەهۆی زۆری تێچوونەکەی دەستەوەستانن دەمارێکە لە سەری ئەم دەمارە مەربوطە بە زمانی و ئەو دەمارە مردیە ئیش ناکات ئیتر میشکی تێکداوە کە میشکیشی تێکداوە چەند دکتۆرمان کرد ئەولا ئەولا عیلازیشی هەیە لە دەرەوە بە سێ دەفتەر و نیو شەهێن هەز بەوە ناکات بۆ بەستراوەتەوە ئەگەر ئەو تەندروستی باش بووایە وەک هەر منداڵێکی دیکە ئێستا پۆلی حوتی بنەڕەتی دەبوو ئێستا دایکی بە حەسرەتی چاکبوونەوە و قسەکردن و خوێندنی کچە تاقانەکەیەوە هەناسەتاڵەکانی ژیانی هەڵدەمژێت پێم خۆشە ئێستا چا بفتەوە وەچی جارانێ بێتەوە چا بفتەوە و بسەمەتکەبوو بەژی جوانە بەر بکەم و لەگە مداخر بستە کۆران بستە گەمان و ئەولا ئەولا و بسەمەتکە بوو تا ئێستا لە هەرێمی کوردستان سەنتەرێک بۆ شەهێن و هاودەردەکانی نییە بۆ داڵدەدان و چارەسەرکردنیان بەشێک لەو خانەوادانەی کە چارەسەریان نییە بە زنجیرەی بەستنەوە هەزاران خانەوادە لە هەرێمی کوردستان ئێستا مناڵەکانیان هەیانە گەورەش بووە لە نێر و لە مێ لە ماڵەوە بە زنجیر بەستویان نەتەوە حکوومەت هیچ شوێنێکی نییە بۆ ئەمانە ئێستا ئەو چیژۆڵەیە و هاوشێوەکانی چاویان لەکردنەوەی دەرگایەکە بە ڕوویاندا جا ئەو دەرگایە چارەسەرکردنیان بێت یاخود داڵدەدانیان لە سەنتەرێک کە دوور بێت لە زنجیر و بەستنەوە حەز دەکەی چی بڵێ چی بەدایک و باوکت بڵێ ژیان بۆ شەهێن وەک زیندان وایە ئێمە بە درێژایی ئامادەکردنی ئەم ڤیتی هەوڵماندا شەهێن قسەمان بۆ بکا و هەرگیز نەبێ وشەیەک بڵێ بەڵام نەیتوانی هەر بۆیە ئەم زنجیرە ماوەی 10 ساڵە بۆ تا زمانی گفتوگۆی نێوان ئەم چیژۆڵەیە و دایک و باوک و کەس و کاری ڕەنجە جەمال ڕوودا و ناحیەی تەقتەق بەڵێ بەرزان خدر حەمەدەمین باوکی شەهێن لە تەقتەقەوە لەگەڵمانە بێت کاک خدرم کاتت باش کچەکەت لە کەیەوە وای لێ هات وایین تووشێم نەخۆشیە بووە والله 10 ساله وايد هات عمري في 13 ساله بس 10 ساله لو كار ساعتين سرتا شلون وايد هات كيف بيتان زاني كحال يا وايا تقريبا 3 ساعه بي قل دو اي بي قل نك ايت الوايد هات انا او 3 ساعه قلت ملوانيت وانا بس دو اي بي قل وايد هات
بچی وای لهات یعنی توشی برکوتن بو هیچ عزیتی بو لشوینه کوتویان هر خوی وای لهات بعض لازم ماشی وای لهات تقریبا 3 ساعت پینه گل دوای پیگه نگوتن صاحب بی از کوت سر پی اتر اتر او کار ساعت رو باشه مام خدر یعنی تو به خود چه کاری کت هست والله خوم هیچ کاری کم نیه خوم تقریبا تر عملیات کرده و میتری طاقتی ایش کم نیه پیان وتم که پیشتر یعنی توش پیش مرگ بوی به هوی شهنه و وازد هینا و یعنی با چی وازد هینا بله والله بای کم درامت و ایتری طاقت منه بگوتم هر با سرپرچی کسا کم بکم باشتر الله و حاله طاقت دوم نما بود چند سال پیش مرگ بوی جنابت؟ 10 سال باشا کی واسد لپیش مرگایتی انا؟ 10 سال پیش مرگایتی کن تقریبا 4 سال 5 سال واسد مینه باشا وتت ماوی 10 سال توشی ام کارسات ابوین کچک دوائی لیهات و یعنی بود چی بمالن کارسات؟ یعنی اوان دا ایوی ناراحت کردو اما توشی ناراحتی بیتاقتی کردون؟ جمله نیا بله وتت یعنی 10 سال ایو توشیم کار ساعت بون یعنی نخوشی که شهین او انده ایوی هلاک کردوه که بله. یعنی وکو کار ساعت ایک بیت بوتن بله اره والله هلاک ما کردو اره والله هیز جیان ما نیه ایتر دروات درین نایت و خور روتو خود دکات و ایتر لمندال دادا لخو ما انده دا ایمش ساری اوی بی بستین و ببستان وکه اگر لحقی بینه وای لحقی نایت لکه اوی بستین اوی اوی تقريبا 10 سنه وايا بس دبست يعني هاد 10 سنه هو بمزن جيري بس نوا بلي 10 سنه دي بس دي نوا يتر اقا بو شوينيك بروان دقر خوما انا اول دقر خوما دي بين دينا 10 سنه دي بس دي نوا بس دي شك تشي عنود او عنود يعني بي بس نوا يعني تشي تشي دكتورة كان اقر كبردو تانا تنخوش خانا الين چارة سري تشي يعني بس نوا چارة سرا صار سري اوايا قوتيان دبي اواد عملياتي بكين تقريبا سي دفتر نيو دبي بو صار سري كي بي وتن او الدكتور عنان كي ابو لهولي بي ماني قد لا تقريبا سوا بين سا بير استا باشا كاك مام خدر دي مولاد زيات رخصة كين بيكوا كاكاو مولود كابيش سروك ياسو ارخ راب ياسو خير فازي العراق لقلمانا كاكاو ابزام لرقي او يعني ام كيسو روجين را شون بمتان ثاني كي بدو هذا شون تان بو كرده او بله دیارا من که اوکی سم زانی معلومات قبل برز مام خدر ورگد راست خو پیوندیم با کانال روداو کرد اوانش خو روداو لبر اوی روداو براسی روداو روداوی خلقه براسی روداو بهانه خلچی هجارو کم درامتو ده براسی روداو او پیوندی که پیان او دکی ولامی پیوندی کد دریت او برز ولد ورد جری بوی روداوم هل بجارد و پیوندیم بر روداو کرد راست خو برز که اگر زمال سردانی نهایی تحقیق کرد و ریپورتاجی لسر او خانوادهای انجام داد بوی لنزیک او من پیم باش بو کل روداو بلا بکرد او بوی لعنتی پیوندی دارو رخ راه بیانی باشه چون پد زانی تو چون بدو داشتوند بام کیسا کرد امن کل قل بابی قسم کرد گویی ور سیری کسکب که کسیری کسکم کرد بینی واقعیا بینی مراست و درسته بویا پیوندی مرو دعوا کرد باشه هیچ بدو داشتوند کرد لواي که کس چو بد بدوایم کیسیم کجا ل وزارتی تندروسی یعنی ل نخوش خانه که و یعنی ویستی بتیان سراغی که من خوشی بکن بدوای چهار سرکاب گرین بای اقصی باوچی بد کز نهات و بلان باوچی بردوتی با کرکوک حتی بردوتی با هولیر با سلیمانی با زربه شارکان علازی نبو گوتیان علازی لدره وی ولاتو پیویستی بس دفترو نیوا 35000 دلار با اوی تار سر بکرد باشه رخ راوی یعنی خیر خوازی زورن هیچ حولکتان داوه و برلوی که یعنی بیه نصر شاشکار رودا و بلای بکاتو هیچ سرش چکتان کردو لرخ راو خیر خوازی کان بدوی چهار سر کاب کرن بوی
من وکو سرچ رخراوی اسو رخ من وکو رخراوی خم برپرسیاری رخراوی خمم کارم زور کرد و کارم زور انجام داد ولو بوره هم لکرکوک استا ویش گنزیک 20 سال لغورفی بده جد بنایی محمد نبیل لگرچی مام قاسم ویش بابته کلو چشانه من له همان کد پیوندیم با کسورانی شو کرد سوران عمر سرکی لجنه معرفی مرف با اوی سردانی او کره کرکوکش بکه بالایی پیدا هم کسردانی کرکوک گفت فتریک بجای استا بالا منو کره خرایی آسوها و کاری زور کسیم کرد ولو کم اندامانه زیادتر با کانال کانی راجعدن مناسیون لبر اوی اما فقط مالات منه هیز من حیق لبغدا و ورنگرین که او کاری خالچی بیاب کنیم بالا زور بیل عینه کان وکو پیوندی تانی لگر رخ را و کانی دیکار رخ را زورن بوی که بالا پیوندیشی باش منه دعوتان کردو او کاریم کسان بکن دعوام کردو او کاری او کسان بکن بونمونا چه رخ رایشی نه دولتیه پیوندی تانه بلگالی نخر نیمانه فقط براز دکتر زواد سرچ کنگرین اجتماعی لندن او کار منه و کاملا خالچیش هاوکار منه خالکانی خیرخواز و دولمانت ولی این کانش به بیزی آوازی هاوکاری رخ رواقی امده کن رخ رواقی اما با خدمت کردی خالق درز بوده باشه اگر بدو عادت چون تان کرد بیاد چند کسی دیکه هاوشی و کوتون تبرچایی او تقریبا حتی اکو استاد زیادتر لدکیس کوچی تبرچایی اما زور بیان لچه شونه کن زور بیان اما این لتقطقا آوانی تر زور بیان لپارسگای کرکوکا ولی سنوری پارسگای سلیمانی شمانه یعنی بگشتی اما حالتی که هیا لکردستان زورم جورا کسانا والای تقریبا هیا بلام زیگا یگنیه با اوی خلکان استردانی بکن بتایبتی با اوی لنزیک و دکتور برازکان بیان بینن دعوتان کردو شوینه که بیت پروژه اکتانه بیت بوی که چون چهار سریم کسانا بکرید اما دعوان این چهار سریان چیه؟ هرچند او وزارتی تندرستی نین من بایم پرسیارکم اگر زانیاری تانه بید لبا دواده چونی کیسا که انجاره چی دیکه ببیندانی بر رزاله ما و حوله چی زور منده که وزارتی تندرستی کسی که انامده بید بایی هیچ نبید زانیاری به خلق بدن و زانی امن خوشیه چیه یعنی چون چهار سرکتی چه شوینه که یه بوم کسانه بلا انجاره چی دیکه پیتان علم که هیچ کسی که انامده نبون لیره بگیری زانیاری و بدواده چونی ایوه یعنی امانه به چیان با بکره لچه شوینه که ابن چون یعنی تنها چارسر نشترگری و پزیشکه یعنی چارسری درونی قصه کردنه پرورده کردنه خوی طبعا اولا چارسری تندرستی و علم تندرستی چارسر بکرین اگر لحرم بی یعنی دروی حرم بی چارسر بکرین خالی دومان اویا که زگایی که بی با اوی قصه یعنی با بکره و ببنوا او مروفی که زاران درست بیتن با اوی لنزیک و لعنی پیوندی در اگه لهم کسانه هبید نکر حکومتی هرمی کردستان بشکم رای خراوه بیانی کن رای خراوه خیرخوازی کنی وگ ایمش که هر کس رو لراس خواه و به ایشی خواه هربسته و زیبا زیب کرد اگه هر ایشتی کشمان پیدا کرد دتوانین با اون مکرالکانی را گاندنی لی دار بکنی و با اوی کنالکان دنجی او خلکانه بگین بلعنی پیوندی باشه کاکاو سپاس کم قصه کن و زیادتر اچ مولای مام خدر مام خدر شهین روزانه چی اکات یعنی ایوه چنه کاتی خودتان یعنی لگل او بسربن بوی که کنترولی بکن بوی که یعنی بتوان بدم دعوه کاری کنی او بچن روزانه بچی او مشغوله بدو مام خدر اگر جود لدنگی من بید یعنی روزانه یا و چی اکن باشه این چون کنترل یکن چشته کی پیویسته که ایو بایب کن اللهی روزانه اما دیبستین و ایتر با بستانو اگر تاره سری بکنده نه گره ونی بر اللهی بدویان بسته درویان اولاده دبی بی بستین و روزی چند کاجره بستن و اللهی روزی آخر زود دی بسین، چهار پنج زدی بسین او. ای با خو خوردن یعنی اگر بخواید با خو تنی جد پیویسی و بسنه و هی یعنی کاتی خوردن چون خوردن؟ لای خوی خوردن دبی دستی چی بگی نو بدستی بیکن بدمی بدم بدستی خوی نازنی بخوا. باشه پاری زورت خرج کرد تو ل یعنی ل نخوشی که شاین. آره ولی زورم آمده ای دت وانم بیام آمده ای دهات تو دستم صرفم کرد و ایتر هیچ تاقتم نمی‌صرفی بکنم ایتر وازم لیهیم باشه است که وازد لپیش مرگاتی نه لبر خاطری شهن بعنی چون بجایی خود حالا صوره نی چون تو آنی بدم نخوشی که او بچی یعنی درمانی پیویسته پی بدريت استش ولی اگر خیر خواز یارمتی بدادن هیچ آومانی تار سرمانی باشه استش درمانی یعنی با اکران یعنی تا دستان لب برداو یعنی به هیوابون لوی که چهار سریب کن
والله إذا أخذت سيب كين دنا والله يستهيد أو ما دسنا ما يتسار سيب كين سنية يستل رومان لقاب إخوائه يستل الدبي بس لين يتسار سرني باش هيك رأي خلابي كات بطلة تان أبوي كاب يعني هول بدانا خوش يكي شيئا تسار سر بكاد يعني بتوانن بيبنا دروا لا والله هتا يستاكزنات وبرسيغنات و يعني كابيش مرقبو يدومو شيك ورتا قرد باش يا ويا كده بيبي تشارا سربكيت والله اول دي دهات الدسم لا شهين بسرف دك دو اول دي دهات الدسم يتر دمبر ده دكتور دمبر ده اولا اولا اول دي دهات الدسم باشا لكيو تشارا سريم كچه هيا بيانو تويت كان لا تشوينك تشارا سركريت قلتيان لا أقل لدره وقتي تسعر السر بكري لدره دياري كرا ولا تششونك يعني لتشوالاتك قلتي اللي هندسان تسعر السر دكري أقل بيبن بو ايوه اوه ايان بأيام قلت بيان وطن كتشانك باري تيشيت شون بيان وطن كتشانك يعني تشان خرجي ايوه بوي كتشعر السر يبب بو بكريت سه دفتر و نیویان گوتی یعنی اگر ام پاره بدرید با دلنیایی و یعنی پیانوتن کشهین ام کوتو زنجیر فریادات اچیت درو لگل من علاکان یاری بکاد اچیت خویندنگا یعنی پیانوتن که وکو کسی که آسایی توانید بگرد و نیو هاو رکانی کاتی خوی اوان گوتیان گوتیان بوند سهر سر دکریه بی به دورت که او شرعای دی خواه بس او سهر سری شلوی دکریه اوان با منیان گود باشا چند منداڵی دیکەتان هەن منداڵەکانی دیکە ئەوان هیچ حاڵەتێکی وەکو شەهێنیان هەیە یان ئەوان ئاسایین یەک کوڕمە یا ئەویش باشە باز ئەو کوڕەکەم باشە گەورەترە لە شەهێنە و ئەوی تەمەنی دە سارەش کوڕەکە بەڵێ ئەو هیچ نەخۆشیەکی نیە هیچ کێشەیەکی هاوشێوەی نیە ناوەڵ ئەویان باشە هیچ کێشەی لەویم نییە بەس کچەکەم وایدە ئەوی باشە باشە مام خدر دەرفە دەبوو جارێکی دیکە دێمە وڵات زیاتر قسەکەین لەسەر دۆخی شەهێن کاکاوە یعنی کێ کەم تەرخەمە لە ئازدەم کەسانە مانە چەند حاڵەتێکن لەوانەیە ینی بە هەمووییەوە نەگەنە سەد حاڵەت ینی بۆ پێیکەیەوە باسیەکەن لە کەرکووگەوە دە حاڵە داگەدارن ئەگەر لە هەولێر و شارەکانی دیکەش لە دهۆک لە سلێمانیش چەند حاڵەتێک گەبن ئەکرێت چارەسەر بکرێت یعنی ئەوەندە زۆر نییە یعنی هیچ نەبێت شوێنێکیان بۆ چاک بکرێت کێ کەم تەرخەمە بەدڵنیاییەوە بەدڵنیاییەوە حکومەتی هەرێم ئاگاداری ئەم مەوزوعانە نییە حتمەن دەبێت لە ڕووی کەناڵەکانی ڕاگەیاندنەوە ئەو هەواڵە لە یعنی تەنانەت ئاگاداریش نین لێ ئاگاداریش نین بەدڵنیایی و ئاگادار نین ئەگەر ئاگادار بوونایە شتێکیان دەکرد بەڵام ئێستا ئەوە لە ڕێگای ڕووداوەوە مام خدر قسە دەکات لە ناحیەی تەختەکەوە چەند کەسێکی تری هاوشێوە شەبوون هەر لە ڕێگەی ڕووداو بەڵێمانە چەند کێسێک کەش هەبووەوە ئێستا چەند کێسێک کەش هەیە بۆ نمونە کە باسم کردم لە گەڕەکی ئیمام قاسم نەکردو کێسێکە منداڵێکە 20 ساڵە بەسراوەتەوە دایکی نیە خۆی باوچین بە بەڵگەوە لامە چەندەها کەسی وایە بەڵام من پێم باشە لە ڕووی ڕاگەیاندنەوە بڵاوی بکەینەوە بۆ ئەوەی نەک حکومەتی هەرێمی گوزار ڕێکخراوە بیانییەکانیش خەڵکانی خێرخوازیش بەهانایانەوە بێت بەهانایانەوە بێت بۆ ئەوی چارەسەر بکرێن ئەنجا لە دەرەوەی وڵاتە لە ناوەوەی وڵاتە بۆ ئەوی ئێستا ئەم منداڵە مام خدر کابرایەکی هەژار و دەست کورتە ئەو ماڵەکەی لا شاشەی ڕوودا و پیشاندرا بۆ ئەوی هەر ناشتێک بۆ ماڵەکەی بکرێت ئەم منداڵە لەو پەنجەرە لا بچێ بستە ژوورەوە و دستانان لە خانوویەکایە ساردا سپینەکەی ئەمانۆمەخانۆکە دۆخیان چۆن دۆخیان زۆر خراپە لە خانوویەکە سپینە بە دستانان ساردا بە هاوینان گەرمە لەبەرۆی سپینیە دوای ماڵەکەیان هیچی تیایە هیچی دیانێ ناوەڵە ناوەڵای بەس ماڵ نییە ئەوە کاگەڕەنجە تەسویری کردو لای ڕووداو هەیە بەس ماڵ نییە کە تیادا دەژێت دوای ئەوە خۆشی چوار عملیات کراوە مام خدر لەم یەک ڕۆژە منداڵێکی عملیات کراوە درانگژنیە ناوە ئەوە دووەم منداڵە هەیتی هیوادارم خەلکانی بەرپەرست حکومەتی هەرێمی کوردستان لایەنە پەیوەندیدارەکان ڕێکخراوە بیانییەکان کەناڵەکانی ڕاگەیاندن هاوکاری و ئایلەیە بکەن و هاوکاری خێزانەکانی تریش بکەن کە بە ئامار لامە کە بە دەیکەنە ڕووی کامێرە بۆی هاوکاری ئەو خەلکانە بکرێت باشە ئێستا بۆ ئەمان ئەبێت یانی چی بکرێت چی پێویستە بۆیان بکرێت ئەوەنی خۆی مام خدر دەتوانێت نەخر لەگەڵی بچێتە دەرەوە یانە بێت کەسێک لە وەزارتی تەندروستیان کەسێک لە شوێن ینی لە
شارەکەی خۆیان بێت کەسێکی شارەزا لەگەڵیان بێت بۆی چارە سەرۆر بگرێت. من وەکو خەڵکی ناحیەی تەختەق وەکو سەرۆشی ڕێکخراوی ئاسۆک ڕێکخراوەکەم لە شاری کەرکووک کە ئامادەم لەگەڵ مام خودرو کچەکەی بچمە دەرەوەی وڵات بۆ ئی چارەسەری کچەکەی بکات. باشە، ینی بۆ چارەسەری ئەمان تەنها پارە چارەسەر یان نەبێت شوێنێک کە بێت ینی بۆی کە ئەگەر بێت و بە نەشتەرگەریە گیان بە بردنێکی دەرەوە چارەسەر نەکرا ئەم کەسانە هیچ نەبێت ینی بهێنێنە قسە خۆ ڕاهێنان هەیە ینی شێوازی جۆراوجۆر هەیە بۆی ئەم کەسانیانی لە پەنجەرێک نەبەسرێنەوە. بەدەڵناییەوە پارە چارەسەر نییە. مام خدر و ئەمسالی مام خدر پێیان خۆشە منداڵەکانیان چابێتەوە، ڕۆڵەکانیان چابێتەوە بۆ ئەوی وەکو هەموو ڕۆڵەکانی تر بچنە قوتابخانە و بچنە یاریکردن و ژیانێکی خۆش بەسەر برن. ئەوەن هەدەفی مام خدر ئەوەیە کە منداڵەکەی چاک بێتەوە. ئەگەر منداڵەکەشی چاک نەبوو ئیشاڵا چاکیش دەبێتەوە. ئەگەر چاکیش نەبووە خەلکانی خێرخۆست یارمەتی ئەو خێزانە بدەن، یارمەتی ئەو خێزانە بدەن بۆ ئەوی وەکو تۆزێک تەرتیباتی ماڵەکەیان بۆ بکەن، شتێکیان بۆ بڕنە ئۆش باشە. بەڵام ئەوەن هەدەفی من ئەوەیە کە منداڵەکە چارەسەر بکرێت. زۆر باش کاکاوە دەرفە دەبوو زیاتر قسە ئەکەین. چەند کۆمنتێک نووسراون ئەوانی کە ئەم بەرنامە ئەبینن کۆمنتیان نووسیوە. سۆران عەبدوڵا نووسیوێتی ژیانی مرۆڤ زۆر بێبایەخە لای وەزارەتی تەندروستی کە بە ڕەوای نابینن 35,000 دلار بە منداڵە ینی ببەخشن بۆ چارەسەرکردنی. ئەمەل مەجید نووسیوێتی بێگومان خێزانەکەی هۆکاری خۆیانیان هەیە، ئەگەر ناچ دایک و باوکێک حەزەکات منداڵەکەی بەم شێوەیە ببەسێتەوە. سەنگەر قەرانی نووسیوێتی دەستگا پەیوەنددارەکان کەمتەرخەمن لە ئاست ئەو کەسانی کە نەخۆشی دەرونیان هەیە. کانی ئەحمەد دەڵێ سەدان کەیسی لەم شێوەیە هەن، بەڵام حکوومەت نەتەندروستی نەمافی مرۆڤ لە لای گرنگ نییە. ئارینا سادق دەڵێت ئەوەی لە دەستی خانەوادەکەی هاتووە تەنها بەستنەوەیە، حکوومەت دەبێت ئەم کەسانە لە خۆ بگرێت. مام خدر، یعنی تۆ هەستت چۆنە لە دۆخێکی خراپدای کاتێک ناچاری منداڵەکەی خۆت ببەستیتەوە بە پەنجەرەیەکەوە، یعنی پێت ناخۆشە کامەکەی؟ من وەڵا حەز بەوە دەکەم مندارەکەم باشتر بیخ، ئیتر وەک منداری ئالەم بستە مەتکە بێتەوە بۆ مار بستەوە مەتکە بوو ئیتر باش بی و پێت ناخۆشە کە ئەیبەستیتەوە، یعنی هەستەکرد نەیبەستیتەوە، هەستەکرد دانیشێت وکو مناڵێکی ئاسایی نان بخوات لەگەڵ ئێوە هەستێت و دانیشێت پێویستی بەم زنجیرە نەبێت. بەرێ حەستکەم دابنیشی لەگەرمانە نان بخوات، لەگەرمانە هەستوکەوت بکات، لەگەرمانە بڕوا بۆ شار بۆ مار بۆ هەشت شوێنی لەگەرمانە حەستکە بڕوە. ینی هەستێکی ناخۆشت هەیە تۆ کاتێککە ئەیبەستیتەوە، ینی دڵت چیت پێڵێت، ویژدانت چیت پێڵێت؟ ئەڵی هەت زاری دێمەوە بەسرا بەتەوە، ینی ئەوەندە خەفەدی لێخۆم بە هیچ چارەسەر نییە، هیچ چارە نییە. دایکی چۆنە؟ ینی دایکێکە حاڵیەوە بینێت بەم شێوەیە ئەو ینی وەزعی چۆنە؟ تا چەند ماندوو بۆ بەدەستیەوە؟ وەڵی ئەوەندەی داچی بەو خوایە داشی نیعنی من وەک میێوانی کە بڕۆمە دەرو بێمەوە دەنا ئەرکێ زیاتر لەسەر داشیە. باشە، ینی ئێستا چی بکرێت لەوانەیە خەڵکێکی زۆر هەم لە وەزارەتی تەندروستی ئەم کەسانی شارەزان بەرنامەی ئەبینن ئێستا پێ دوایە چی بکرێت بۆ شەهێن باشە؟ ینی شەهێن چۆن نتوانێت چارەسەر بکرێت؟ وەڵی شەهێن من پێم خۆشە یارمەتی باشی بدەنێ و ئیتر مەسروفی بچێشت و مەسروفی ئێستا ئەرگدە منداری هەیە بە سەلمانەوە. باشە، هیچ سەرچاویکی داهاتت نەماوە ئێستا تۆ لە دوایەوەی کە وازت لە پێشمەرگایەت هێنا موچەکەت بڕا یان خانەنشین کرایت؟ ئەو خوایە کە مەزانی بچێتە من نەکە لەبەر ئەو کچە وازم دەستم بۆ هیچ ئیشی ناڕوە لەبەر ئەو کچە چکە خۆمیش سار پێنج ئەمەلیات کراوم ناتوانم ئیشێک بکەم بۆ خۆم، یعنی ڕوو لە خوا دەکەم. کەوازت هێنا لە پێشمەرگایەتی موچەکەیان بڕید یان وەکو خانەنشین موچەت هەیە؟ وەڵا موچەکەیان بڕی. یعنی ئێستا تۆ هیچ موچەیەکت نییە؟ ئێستا 200,000 هیچ کەم نییە. زۆر باشە مام خدر، سپاس دەکەم. سپاس بۆ تۆ کاک کاوە. ینی 35,000 دلار ئەتوانێت ئەم کەسە چارەسەر بکات ئەم کچە؟ ینی وەکو ئەو کوردەواری، ینی وەکو ئەوی لە ئاسایی ئەوترە سێ دەفتەر و نیو
والله بوتي بيزش كبار زكان تعرف سريع. وهيش برسالة كت كل دولة دكتور بوقت. من وقول لقسي باوشي مر قلت وقع على أساس بيزش كبار زكان بيان قلت وبس يبين تزار دولار تعرف سريع هي لولاتي هندستان للشهر نيو دلي لهندستان تعرف سريع. بو أوي تحقيق نوش باشين بلقي لجيانا بين باشا لنزيكا و سرداني هندستان بكاد أوش لا إخوان. أشي وفر إخراوي حتما بين أسرع وبن مادام خير خوازين. ناتوان امر پاره دست که بودن کوی کنه و خلقی زور ناستن لوانه سر سپانسر هبن خیر خوازی زور هبن اما محاوله خو من کردی و محاوله خوش من بردوام دکین داواش من لزور شون کردو استاج داوا خلقانی لعنی پیونده دکین اگر بو من کو بکریت و هر چند یک بو اما تصمیل باو چی دکین او کاتا که تصمیل باو چی من کرد پیمان خوش با آماده بونی برس که اگرد زمان اجبد بو او با ایشکا و هستای اگر در بید که اما اوش تمام بکدو بلا زیاتر روداو عالمیا پیمان خوش لرای روداو بکریو روانی داره بکریو من خوشم پشان داوا که سردانی هندستان بکم لگل باو چی بو سر سر کردنی او من دالا زور باشا که که و سپاس دکم باورنا کم در فدا به بیمولاد مام خدرت کوتا قصد چیه اتوی چی بلید خلقی که زور دانشتون سیری برنامه که اکن دوخی شهین یان بینی و چی علید پیان چه دعوه کاری کت هیا والله این دعوه کاریم او یه یارمتی او کتب دن و ایتر لو نها مترزگاری مکنو دعوه لکی اکیت كل دواء لحكمتي هريم لكم دواء لخير خوازك مثله. سباستكم برس خدر حمد أمين باوكي شين برس كاو مولود استا كوتو زنجيرة كي شين لوانه كرد نوي بدستي وكسانة بيت كبرنامه كيان بيني وبيني دي دوخي امن عالبون وطلان من پيشكش كردن كاتك خوش سلامت بينا. Thank you.